ناوچەی ساڤا نۆیە لەسەر سنووری ئیتاالیا و فەڕەنسا. 20 کۆچبەری کورد لە هێڵی شەمەندەفەری لۆگۆریا هەوڵی پەڕینەوە بەرەو فەڕەنسا دەدەن. کات درەنگانی شەوی 22 لەسەر 23 مانگی دیسەمبەری 2020ە. لە کاتی دابەزین و ڕۆیشتن بەسەر هێڵە ئاسنینەکانی شەمەندەفەر پێش ئەوەی بتوانن بپەڕنەوە دەکەونە بەر شەمەندەفەر و دوان لەوانە کە خەڵکی سنووری ڕاپەڕینن گیان لەدەست دەدەن. ڕاستی تەمەنی 23 ساڵە و بەهرۆز تەمەنی 21 ساڵە و پێشتر لە کوردستان کاری ئازادیان کردووە و دواتر بڕیاری کۆچیان بەرە و ئەوروپا داوە. ڕووداوەکە دیارە ئەوان لە سەسکەی قیتارە ڕۆیشتون شەو بووە، کاتژمێر 2 شەو بووە بە کاتی ئێرە، سکە قیتارەکە تاریک بووە کاتێک کەوان کە ڕۆیشتوون هەر ئەوەندا هەست کردو توانە سکەکە دەلەرزێ، هەر یەکەو بە لایەکدا خۆیان فڕداوە. ئیدی دیارە ئەوانی کێمەکە خۆیان فڕداوە کەوتونە بەر ئەو قیتارەی کە لەو خەتەوە هاتووە چوار خەت بوون نازان و لەو دێیان لەو دێ ئیدی کە خۆیان فڕداوە ئیدی کەوتونە بەر ئەو قیتارەی کە لە خەتەکەی هاتوو مەرگ بواری پێنەداون و یان لەرزداوە. دوای 3 هەفتە لە ڕووداوەکە لە ڕێگای نوێنەرایەتی حکوومەتی هەرێم لە ئیتاالیا و فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێم تەرمی ڕاستی و بەهرۆز گەڕێنرایەوە هەرێمی کوردستان و تەرمی ڕاستی لە ڕانیە و بەهرۆز لە حاجیەوە بە خاک سپێردا. زۆر سوپاس بۆ هەموو لایەکتان کە ئامادە بوون لە مراسیمی هێنانەوەی ئەم دوو جوانە مەرگا و بەناوی بنەماڵی بەهرۆز ئیسماعیل ڕەسوڵ چنارنەیەوە. زۆر سوپاس بۆ نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان، زۆر سوپاس بۆ ڕاگەیەن بۆ لایەنە سیاسەکان، بۆ ڕێکخراوەکان، بۆ ڕاگەیەن کارەکان کە لە سەرەتای ڕووداوەکەوە زۆر لە خۆبردوانە هاوکاریان کردوین و بەدەمانەوە هاتوون هاوکار و خەمان بوون. زۆر سوپاسان دەکەم و لێرەوە دەمەوێت بە تایبەتی سوپاسی نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان کەم بە تایبەتی ڕێزان خان و ستافە بەڕێزەکەی لە ئیتاالیا کە لە سەرەتای ڕووداوەکەوە زۆر بە شێوەیەکی لە خۆبردوان و ماندونێن ئاسانە هاتوون بەدەمانەوە بۆ تاوکردنی ڕێکارە یاسایەکان لە ئەستۆگرتنی هێنانەوەی تەرمی هەردوو جوانە مەرگ. زۆر سوپاسیان دەکەین. ساڵی 2020 بەراورد بە 7 ساڵی ڕابردوو بە پێی ئاماری ڕێکخراوی نێودەوڵەتی کۆچ جیهان کەمترین ڕێژەی کۆچی بەخۆیەوە بینیوە. لەو ساڵەدا 35 کۆچبەری کورد لە ڕێگای گەیشتن بە وڵاتانی ئەوروپا گیانیان لەدەست داوە. لەو ژمارەی 18یان گەڕێنراونەتەوە هەرێمی کوردستان و لە ڕێگەی نوێنەرایەتی حکوومەت لە ئەوروپا و فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە کارئاسانی تەواویان بۆ کراوە. هێنانەوەی تەرمی ڕاستی و بەهرۆزیش دواهەمینیان بوون. ئارەسەمین کوردستان 24 ڕانیە.